سواری تازە لە دوای مانەوەی ئەو ئافرەتە هەفتا ساڵیە کە خەڵکی ناحی تازەیە لە دوای دوو ڕۆژ لەمانەوە لە خەستخانە لە گومان لێکراوی ئێستا فەحسەکە هاتووە پێش چەند ساتێک کە یەکێک لەوانەیە کە دەرچوو هەڵگری ڤایرۆسی کۆرۆنایە توش بووە و هەر ئێستا کە تیمەکانی تەندروستی کەرکووک ڕەوانەی خەستەخانەی وەبایی یەکەر خەستەخانەی خواروی کەرکووک خەستەخانەی حەیسنەعە هیوادارم تەندروستی باش بێ و هیچێک لەوانەیە کە مەتا ئێستاوە بۆ دوو کەس ئێمە ئێستا دوو کەسمان هەیە کە هەڵگری ڤایرۆسی کۆرۆنە بن چەند کەسی کە لە کارانتینە لە گەرەنتینە لە دوو کەسمان ماوە لە گەرەنتینەکەی لە کەیوان و پێنج کەس دیکەمان هەیە لە گەرەنتینەن چاوەڕێی فاسەکانیان بەڵام وەزعی تەندروستیان باشە بەڵام وانە مولامەسەی خەڵکیان کردووە و هەر دوێنێکە ئێمە چشمانەیە کەس دوێنێ شەو حەوت کەس توشبوومان هەبوو توشبوونەبوو گومان لێکرا بوو لە دوای دوو سەعات و نیم فاسەکەیان هاتەوە چونەوە ماڵی خۆیان وەزیان باشە.